هو خطى خطوات مهمة جدا، وخصوصا بعد عام 2006 إلى عام 2011-2012. مام جەلال لە ماوەی سەرکردایەتیدا چەندین هەنگاوی گرنگی ناوە، بە تایبەتی لە دوای ساڵەکانی 2006 تا 2012. دوای ساڵی 2006 چەندین کێشەی تایفی هەبوو. مام جەلال بەو ڕۆڵە گرنگەی خۆی و لەگەڵ چەندین کەسانی دڵسۆزی تر توانیان ئەو کێشانە بەرەو نەمان و کەمبوونەوە بەرن. لە کۆتاییەکانی ساڵی 2007 بۆ 2010 ئەو کێشانە زۆر بەکەمی دەبینران، وەک پێشووتر نەمابوون. شوێنی حەوانەوەکەی هەرگیز چۆڵ نەبوو و هەمیشە جێگای هەموو پێکاتەکان و سیاسەتمەدارەکان و سەرکردەکان بوو و هەمووان داوای کۆبوونەوەی تەنهایان دەکرد. لەگەڵ ئەوەشدا لە کۆتایی هەمووانی لەسەر یەک مێز کۆ دەکردەوە بۆ لێک نزیکردنەوەی بۆچوونەکانیان. لە کۆتاییشدا دەگەیشتنە چەندین بڕیاری گرنگ. مام جەلال هەمیشە پرس و ڕای بە کەسانی شارەزا و بەتوانا دەکرد و هەرگیز لەیاندانە ئەبڕا و کۆبوونەوەی لەگەڵ دەکردن. بە تایبەتیش ئەوانەی بیر و بۆچوونی درێژخایەنیان هەبوو، هەر ئەوەش وای کردبوو کە بتوانێت چارەسەری زۆرترینی کێشەکان بکات و سەقامگیری و ئاشتی لە سەردەمی ئەودا بوونی هەبوو. والرائحين من جميع الكتل ومن جميع رؤساء الكتل ومن رؤساء الأحزاب والطوائف